زۆر باشە. بە ناوی خوای گەورە من کەریمی قوبادی سڵاو ڕۆژم هەیە بۆ هەموو بینەران. ئەمڕۆ باسی دانانی مایکرۆفۆن بۆم مینە دەکەین بۆم جیمباڵە یعنی ئەم کامێرە DJI OSMO. تەسویری زۆر جوانە بە 4K تەسویرەکە لەگەڵ 12 میگاپیکسل وێنە. بەڵام کێشەیەکی ئەویش ئەوەیە دەنگرتنی بۆ کاتی ئینتەرڤیو شتیوە دەنگرتنی زۆر خراپە. میکروفۆنی داخلی تێیە، ئەو میکروفۆنی داخلیە بەڕاستی دەنگەکەی بە کەڵک نایە. لە هەمان کاتیشدا دەنگی ماتۆڕەکەی لێرە ماتۆڕێکی تێیە بۆ فێنکردنەوەی ئەم کامێرە دەنگی ماتۆڕەکە زۆر بە گەورەیی ئەگرێت. جا ئینشاڵا باسی ئەوە دەکەین کە چۆن مایکرۆفۆنێکی بۆ دانێن دەنگەکەی زۆر باش بێت. ئەمە ئەتوانم کەس ئێمە دروستکە. ئەمە چی ناوە فلیمنگۆ تەپەدۆرە. ئەمە بۆ دانانی وەکو ستاند. بەو شێوەیە بۆ نمونە. شتێکی باشە. ئەتوانن بە هەموو شتە دروستی کەن بۆ نمونە دار بێ، کارتون بێ، پلاستیک بێ. شتێکی ئاسانە بۆ دانان چونکە ئەمە خۆی لەسەر بۆ شێوە ناوەستێ. ببینی؟ بەڵام ئەمە بۆ دانەی کامێرا ڕووی لە خۆت بێ بۆ نمونە قسە بکەی چێ جوانە بەو شێوەیە. خێرا و ئاسان. من حەزم کە ئەوەشتان پیشان بم. ئەم مەجموعە مایکرۆفۆنە ئەم دوانەیان لە ئیبای کڕیم. ئەمەیان نووسیاوە لەی سۆنی بەس گومان ناکەم سۆنی بێ. لەبەر ئەوە نرخەکەی زۆر هەرزان بوو. ئەوە بە 3 دلار معقول نییە سۆنی مایکرۆفۆنی ئەوە هەرزان دروست کات. یعنی لەوانە کۆپی بێ. ئەمە ئیشیان نازانم هەردوو هەرزانتر بوو تەقریبەن بە دۆلارێک. بەڵام ئەمەیان مایکرۆفۆنێکی پرۆفەشنالە. کۆمپانیای ڕوودا زۆر بەناوبانگە لە دروستکردنی جۆری مایکرۆفۆنەکان. جا ئەمەتر بچووکترین مایکرۆفۆنی ئەم کۆمپانیاس کەوا زۆر گونجاوە بۆ کامێرەی DSLR لەگەڵ ئەماشە گونجێ. ئێستا باسی ئەوە دەکەین کە چۆن لەسەر ئەمە بیبەستین لە شوێنێک. جا حەزەکەم پێش ئەم شتێ ئەو دوو مایکرۆفۆنە تاقی کەمەوە بزانم چۆن. ئەمە ئێستا ڕۆشنە بۆ نمونە. جا تاقی کەین و پێش ئەم شتێ بە مایکرۆفۆنەکەی خۆی تاقی کەین و هەر لە ئێستاوە. یەک دوو سێ چوار ئەمە تاقیکردنەوەی مایکرۆفۆنی ئۆزمۆکە خۆیەتی بزانین چۆن. ئەمە یەکیان ڕایگرین. ئەمە لێدەن. ئەمەش لەسەر یەخە بێ شتێ باش ئەگەر ئیشکە. ئەمەیان تاقیکردنەوە مایکرۆفۆنە. بزانین چۆنە. ڕیکۆرد. ئەمە مایکرۆفۆنەکەیە کەوە لەسەر سنگ دایەنەی بۆ کاتی ئینتەرڤیو شتیوە. بزانین ئەمە دەنگی چۆنە. یەک دوو سێ چوار تێست. ئەمەی تریشان سۆنیەکە بەس ئەمە کۆپی سۆنیە. سۆنی ڕاستەقینە نییە. ئەمە باشە. ئەمە تۆزێک سووکە. یانی بەو شێوە دایەنەی لەسەر کامێرەکە. شتێکی باشە. یەک دوو سێ چوار تاقیکردنەوەی مایکرۆفۆنەکە کەوە بە ناوی سۆنیە. ئەمە ئێستا لەسەر ستاند بایە. تەماشای مایکرۆفۆنە بکەین بزانین چۆنە. ئەمان وەکو باسم کرد تا ڕادیۆیەک پرۆفێشنالە. تەقریبەن بنزیکی 80 دلار. تایبەت دروست کراوە بۆ کامێرەی DSLR. ئیتر لەگەڵ ئەمەش گونجاوە. ئەمان بە مینی جەک داخلە بێ. جا گرنگ ئەوەیە کە لەکوێ دایمەزرین. پێویستمان بە شتێکی ئاوا بێ. ئەمە پێڵێن شۆی مۆنت. تەقریبەن بنزیکی 4 دلارە لە ئیبای. لەبەرو ئەمە لێرە ڕەتە بێ. بەم شێوەیە. بەو شێوە ڕەتە بێ. پاشان ئەمە ئەبەستی. ئیتر ئەمە ئیگرێ بەو شێوەیە. بۆ دانانی لەسەر کامێرەی DSLR زۆر ئاسانە. بەڵام بۆ ئەمە چونکە ئەم مۆنتەی نییە دەبێت دروستی کەین خۆمان. ئەمانە هەمووی هەیە لە ئیبای ئەمانە.
بلام امان لهم وی باشتر مجال لابین زور باش باشترین شوین بوی نبی ایره بیر بمشی اوی تاقیل کنه بزنین چون لیره بیان لیره چون که بری کامیره که نکوی لکاتی و نگرتن بلام کاتی کامیره که از سوره لوانه بری کود بمشی اوی کاتی چی دیگه این آب بمشی اوی تقریبا آبم شیوه زور چکه آوین کاتی بمانوی لیره بیبستین پیوست من بچی هیا به 3M 3M ام دزگیه زور به هزه جا ابه اونده لما ببرین که ریکی هم قاعده بی چوارچی و یکی بچوک با ما زور باش اما هر دو دیوی لزگه بوشی ویا کشی دو کلو زیادر حلق دی ام لزگه بونمون او چوارچی وی بچوک زور باش آلی ربی لحموی باشتر جایتر بودر هیچ لعنه با زور به هزه زور امش بمشی ویا توانی ها نیچی بستی بلا بستی بوی دلنیای کم احکم و با ایلکه دانین بو دلنیای بزنی چون زور باش استاو اما داخل اکین مینی جک بو ام دیو مایکروفون اگا اتوانی اما لابای بونمونه بری کامیر اگا نکوی وشی وجه بی بلا ما توانی جوانتری شبم شیو پیو بی برو بدنی روژه کوا باها بی تأثیر نکا دی اوشی وی جا ام دنگی سه تحقیق نبزنی چونه اما ایستا مایکروفون اگه بنای ویدیو میک روده پروفیشنال ام دنگی پیگرین بفر باره چطرگم بسره ویا جو زور سارده ابینم من جولی مایکروفون اگه باشه وی که باش بازه بیتو دا بازه یعنی استا به دنگه زور با باشی بگرید سایتر بم شیوه زور جوانه بین باشه وی که محکم دا مصر او خوی اوی او جولان اوی هر هی بان قضوان لیک رو بو اوی که تشید لیه دا این نبی دنگ دروز نکا باشه وی تو زیگ لوانه بری کامیره که بلا هم هستی با خوار بی باشتره آب و شیوه تو زیگ دو کشه بینین من هیلی را بلا هم آب و شیوه کشه نیه ایسا که بری کامیره که بایش شیوه نکوی با نمونه اگر بلای چه بی سوره نم کامیره گا ایسا تقریبا تو زیگ بری اکوید اگر اما لابی سلابم با نمونه مثلا با بیش رو این بولا با ایش یک مایکروفون اگه پشن نادری هوادارم باش بید هوادارم برزن سود باش بو بید کاتی خوش و همو لیک